دەکەم دەرچی خوایە. دە ڕاوەستە دایە. ئەر دوعا لۆ دەکەم. باشە باشە. دەی خوایە دەرەجەی باشی هینابی دەی خوایە. چ بوو گولی؟ دەرەجەکەت وەگرتەوە؟ ئەرێ باوکە گولێ نا نا حەیامانت برد. گوڵێ گوڵێ من ناوم گوڵێیە. جێ دە کچم زمانم من هەر دەرێ گولی. کچم وەزم باشە دلا تۆ باوکم شەوەش بوو. کچێ کچم دەزوو دەی دەزوو دەزوو. یا خودایە کچەکەم دەرەجەشی باش بی. ئێ ئەوە کرایەوە یەک دەقە. ئیدی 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 دەلاکەوە لاکەوە بە. ئەرێ چیە بۆ خۆتەوە زۆر باشە دەلاکەوە. دەڵا وەستە وێبسایتەکە خەڵکی زۆر لەسەرە زەختی لەسەرە زەخت. زەختی زۆر لەسەرە ئای خەریبێ خوا ڕەحمی پێ بکا دەی چیشم دەی. دە بوەستە باوکە دەی لە ناوی خۆت بگەڕێ کچم دەی. ئێ کراوە یەک دەقە. بە جنسی لاکەوە ئەتۆ خیندەواریت هەیە؟ لۆ ئەتۆ هەیتت؟ ئێ چێ دە لاکەوە لە هیچ نازانم. باوکە باوکە دەی. دە ئەتۆ پێنجم هێناوە. بەڕایستە؟ لەسەر چەند؟ لەسەر 100 دایە لەسەر 100. کچێ بەشیسی کچێ بەشیسی هەلە هەلەک. ڕاوە دەبیە چ؟ دایە گیان ئیشەڵڵا مقەدەر نەبێ دکتۆر یا مهندس. بەشیسی لێدە هەل هەلێ لێدە با جیرانی ئەو بەر و ئەو بەر بزانن. نازانم. نازانی هەل هەلە. ئەو بەزۆ. ئەرێ مەلەنجی ئی مەلەنجی بیلەزێنەوە مەلەنجی مەلەنجی بیلەزێنەوە گوویەکی ژبن تەقاندیتەوە پام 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 تررررم دانیشە. تام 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 دانیشە چێ باوکە، دڵم دانیشە. خۆشە دانیشە، دانیشە. تەلەفۆنەکی لە بۆ زیبرای بکە زیبرای. بابە زیبرا عەیبە عەیب زیبا. کچێ چوزانم بابە تو ناوەکی فێر دەبی هەم ناوی بڵێ. قەبیحیان لێ نایە دەی بزانێ بزانێ کو مۆبایلێ پێچایتەوە. دەشچێ. ماشااللە یەک نەزانی دێ مۆبایلەکی زۆر گران بەهای لە کنە دەی دەی بزانە چی ژیوی دەبی چەندی هینابی. خوا زانێت. ئەلۆ. ئەلۆ خوشکم فریامان بکەوە. ئەلۆ دەگری خوشکم. نەجات جەڵتەی مێشک لێی دایە. وەڵا وانیە. ئەوە چ دەرێ ئەوە چ دەرێ. دەڵێ نەجات جەڵتەی مێشک لێی دایە. ئۆی لە خوای بەزیادی مۆبایلەکەم بدێ مۆبایلەکەم بدێ پێی برێم کیژەکەشم 95 هینایە بە کە ئەو جارە جەڵتەی دڵ لێی دەدات و بەجارەشی تەخت دەبێ. باشە خوشکم باشە ئێستا دێین. کورە تو عەیبە عەیب قسە نەکە باسە. باشە لۆ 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 دەبی لۆ چ وای لە هاتبی. نازانم دە هەستە پێشم کۆ با بچین. بچین بای نەجاتی. باوکە با بچین عەیبە گوناحە دە هەستە. لە بە خاتری گورێ درم خۆشە گەنا نەدەهاتم. هەستە دە بڕۆ باوکە دێ. بەس گوناحیشێ نییە دائیمەن ئەگەر یەکێک نەخۆش بوو دەبی هاوکاری بکەی ئەگەر ڕقیشت لێ بیت. ئافەرین وای. چێ مەلەنجی مەلەنجی بیلەزێنەوە. کورە نەجات بازانە پیاو.